زیاتر لە 22000 فەرمانبەر لە هەرێم پلی زیادەیان بۆ بەسراوە یاخود زیادە موچەیان هەبووە. حکومەتی هەرێم بۆ ئەوەی قازانج لە بەرزبوونەوەی دۆلار بکات دابەشکردنی موچە دوادەخات. لە سلێمانی نزیکەی 370 مامۆستا خوێندکار و فەرمانبەری پەروەردە توشبووی شێرپەنجەر. نوێترین زانیاری لە بارەی بەزۆر ناردنەوەی کۆچبەرانی نایاسایی لە بەریتانیاوە بۆ وڵاتەکانیە. زیاتر لە ساڵێکا ئەنجومەنی وەزیرانی هەرێم سەرقاڵی ڕێکخستنەوەی میلاکاتی فەرمانبەرانە. بەوتەی سەرچاوەیەک لە ئەنجومەنی وەزیرانی هەرێم زیاتر لە ملیارێك و 360 ملیۆن دینار بە زیادە دراوە بە فەرمانبەران. وەک ئەو سەرچاوەیە دەڵێت هێشتا زیاتر لە 41000 دۆسیەی فەرمانبەران ماون یەکلایی بکرێنەوە. ئەو سەرچاوەیە وتیشی پێداچوونەوە بە 365452 دۆسیە کراوە کە 7196 دۆسیە پلەی زیادەیان بۆ بەستراوە. 15614 دۆسیەشیان زیادە موچەیان هەبووە. کە کۆی جیاوازی موچەکەیان دەکاتە ملیارێک و 360 ملیۆن و 808000 دینار. پارتی وێکێتی لە ماوەی 32 ساڵی ڕابردوودا هەزاران کەسیان بەدەر لە ڕێنمایەکانی حکومەت دامەزراندووە و ئێستاش بەشێک لەو کەسانە دەوام ناکەن و موچە وەردەگرن. هەرچەندە ئەمڕۆ بڕیار بوو وەزارەتی دارایی و ئابووری حکومەتی ماوە بەسەرچووی هەرێمی کوردستان لیستی موچەی مانگی یەکی ساڵی 2023 بڵاو بکاتەوە. بەڵام تا ئێستا بڵاوی نەکردۆتەوە. مایک لەزاری سەرچاوەیەکی وەزارەتی دارایی هۆکارەکەی ئاشکرا دەکات. بەپێی زانیاریەکانی مایک کە لە سەرچاوەیەکی وەزارەتی دارایی دەستی کەوتووە. هۆکارەکە بۆ گۆڕانکاریەکانی بەهای دۆلارە بەرامبەر دیناری عێراقی. حکومەتی ماوە بەسەرچووی هەرێم دەیەوێت ئەو داهاتەی لە 90 دەستی کەوتووە پاشان لە ڕێگەی چەند بانکێکی حزبیەوە دەیکات با دینار زیاتر ببێت. بۆیە دابەزینی بەهای دۆلار بەرامبەر دیناری عێراقی دابەشکردنی موچەی دواخستووە. لە ڕابردوودا حکومەتی هەرێم قازانجێکی زۆری کردووە لە بەرزبوونەوەی بەهای دۆلار بەرامبەر دینار. دڵشاد عومەر بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانی ڕایگەیاند زیاتر لە 222 ملیۆن دینارمان کۆ کردۆتەوە بۆ مامۆستا و فەرمانبەر و خوێندکارانی توشبوو بە شێرپەنجە. وتیشی 164 مامۆستا و 53 فەرمانبەر و 152 خوێندکاری توشبوو بە شێرپەنجەمان هەیە. بەوتەی دڵشاد عومەر پەروەردەی سلێمانی خاوەنی 1406 خوێندنگە، 374328 خوێندکار و 39765 مامۆستا و فەرمانبەرە. ئەمڕۆ ڕۆژی جیهانی بەرەنگاربوونەوەی نەخۆشی شێرپەنجە بوو لە هەرێمی کوردستان. ڕۆژانە بە تێکرا زیاتر لە 10 کەس تووشی شێرپەنجە دەبن و بەشێکی زۆری نەخۆشەکانیش چارەسەریان بە گران دەست دەکەوێت و بەشێکیشیان بەهۆی بێدەرمانیەوە دەمرن. بەریتانیا هێشتا بڕیاری ناردن بۆ وڵاتی سێمی بەسەر ئەو کۆچبارانەدا جێبەجێ نەکردووە کە بە شێوەی نایاسایی دەچنە ئەو وڵاتەوە. بەڵام سەرۆک وەزیران دەڵێت ئەو دۆسیا یەکێک لە پێنج کارە سەرەکیەکەی دەبێت. ڕیشی سوناک سەرۆک وەزیرانی بەریتانیا وەستاندنی لێشاوی ئەو کۆچبەرانەی کە لە نۆکەندی ئینگلیزیەوە دەچنە وڵاتەکەی کردۆتە یەکێک لە کارە پێشینەکانی سوناک. سوناک بەڵێنی داوە یاسای نوێ بخاتە ڕوو بۆ ئەوەی دڵنیایی بدات لەوەی ئەگەر کەسێک بە شێوەیەکی نایاسایی بچێتە ئەو وڵاتەوە دەست بەسەر دەکرێت و بەخێرایی دەردەکرێت. میدیای بەریتانیا باس دەوە دەکات وەزارەتی ناوخۆ ئێستا کار لەسەر دوو پێشنیاز دەکات بۆ ڕێگریکردن لە کۆچبەران لە بەدەستهێنانی مافی پەنابەرێتی. ئەوە ژیان لە ڕێگەی لێسەدنەوەی مافی تانە لێدان لە بڕیاری دەرکردنیان یان تەنیا دوای دیپۆرتکردنەوەیان بتوانن تانە لە بڕیاری ناردنەوەیان بدەن. ڕەنداونم پێشکەشکردن. چاوتان لەسەر مایک بێت.